يعني بس عم تشتك سرم سرمه انت مش هاب كم زانه او هم قرمايه دبينن هندستان عراق كره امريكا كندا انت مش هاي الصين بكن نازم الصين زور عندك اللي عندك زي صفر صفر او ريك اويا ريك سنوري هندستان لقل صيني سنوري هندستان لقل صيني هلا هندستاني دا باريو يكسر درجة حرارة دروا لبو دي تمشى او كاس كان دي دا باشا او شينانا صفرو سالبة هلا سنوري الصين اوا دبي لاتيني يعني هندستاني دا باريو برو تين دروي ريك او هاي زور زور عزيبة يعني او تنزار امن او هاي ويني تمشى دكم تینیو هاده هر چند زی گرمیان گلک زور مثلا اوش گرمه مثلا سیو چارو تنانت الیره لوانه سیو حفتوش تیوه بی الیره بلان با هم تین پلی گرمه که او های اوزا آیا چی دکاتن لبو خوی چی کردیا تین بوی بناو بانگا ملیاره ها داری چندیا لماوی 15 سالی را بردو وات اوتون لای خواه بی تین کارگی زوره فعلا زور زور عزيبة تمشي يعني دبينن وشي جزيرة شي لنا اوهم قرماء تين بطني زور زور فينك تمشي ايركا ايرا بفرة يعني اقابيتو اوي دابقرم بفري دابقرم تمشي رين ثندر لاتسيني بفر دباريتن استحالي اوان بفر دباري كروكاكا خود زستانة اوانا ديتي اوانا بفرن باش اوانا هم بفرن و بفره چی بارشیش دباری اونی بری عجیبه زور یعنی اگه بیتو بابت ما سر زیه بفره که دبی استا هموی بفر بی ستلایتشه ها یعنی آنه هموی شوینی بفری ها. زور عجیبه زور لو هم I don't know you so far بزانه هندستانی عینن و او دباری 84 مليمتر يعني اور هشتان نبيته اخبار لهندستاني دي سنه او عاصفه زريانه شي زور دو بقوتش لهندستاني كنا خوما النبي تمشي هيك قطره او تشي العثمانيه لنزيك لو ولات دراوسيه كانش ماني نك بخوما هيشك ايا سوز کردنی کردستان تا چند کاریگری دبیت لسر نظم کردنوی پلی گرما لکردستان لکات یک دا گوران کاریکان اوکی زیهانین گوران کاریکان زیهانین راستا بلام اگر بیتو لحرم کردستانی اینن به همان شیو ملیاره ها دار بچین دریتن ملیون هیس نیا ها ملیاره ها دار بچین دریتن خوامن که بس لدار چندنی دکم 8000 و 200000 و تنها لبوه که ما بگه نجماره زور با آسانی با تیم و با اداره کردنه چی باش اگر بیتو لحرم کردستانی جماره چی گلک زور دار بسین دریتن دبیتو های اوی که مایکرو کلایمت رو بداتن مایکرو کلایمت واتا لنزیک او دارانه کشو ها دیاواز بی با های اوی که دار او صفاته هی لطنیش داری لطنیش دارستانی نگ داری کشو ها بتاوتی کاریگر دبی با دارستانی تمشا استابیتو اگه بیتو هم پلی گرمای دابنیم پلی گرما هم همزار دروم سیده کن لسیده کن استا پلی گرما بیسوچاره بلا هم بابگر اینو پاشتر اوکی تمشا پلی گرما لسیده کن بیسوچاره معنی چیه بیسوچاره اوکی او روکا سیو سیو یا خود بلایم برستریم پلا او روکا لسیده کن اما عادتا دروم ویندر سیوچار بو بلام لبروی منطقه که دارستانی گلگ گلگ زوره که در روی نوت سیوچاری فیلینگه که 29 فیلینگه که 28 فیلینجی اصلی لویندر راست پلی گرمه که سیوچاره بلام فیلینگه که کمتره لبر مایکرو کلایمیتی زورک لمایکرو کلایمیتیه تمشاب که آوانه هموی داره یعنی داره چی گلگ زور هیا که اتو راست پلی گرمه ل برگه هوای سیوچاره بلان فیلینجی نه او دارستانه خوشتره براورد باوی که سیوچاره که داری لی نبیتن سیوچاره که داری لی نبیتن فیلینگه که دروه لبو سیوهشتیش دروه لبو چلیش دروه اتن و جا اوه موضوعه که اتو لناو چه فیلینگه چی داری راسته لحرم یعنی لحوله ری
پلی گەرمی دەبیتە کە دەبیتە 36 فیرنگەکە 50 لەبەروی تو لەناو لەناو گەرمی ناو شارەکەش دای گەرمی ناو شارەکەی مایکرو کلایمێتی دروست دەکات مایکرو کلایمێتێک بە سلبی نەک بە ئیجابی تەمشە هەولێری بکە هەولێر دیارە کە تۆخترە باشە تۆخیەکەی دەوروبەری هەولێری مەسەلا 33 ئەوە 34 ئۆکەی لەوانەیە بڕۆی خوارە 45 و شتیواش زیاد دەبیتن بەڵام بە شێوازێکی گشتی کاتو دەی باس لە ئەوانە دارستانی لێیە باشە ئێرە دارستانی لێیە ئەو دارستانی کە هەیە دەبیتە هۆی ئەوەی کە زۆرێک لە سارکردنەوەی ڕووبداتن لەبەر هەندێک ئەمە فکر لەوەی دەکەینەوە زانە ڕێکخراوی هەسار با ئەم بێم ئەوش باز بکەم وەکو ئاگاداریەک ڕێکخراوی هەسار لە بۆەوەی ئەمە دروستمان کرد کە ڕوبەڕووی گۆڕانی کەشوهەوای ببینەوە بە ئاستەچی بەرفراوەند لە هەرێمی کوردستانی کرەکەش ئەوها بوو کە ئەمە لە ماوەی 5 ساڵی بەتەواوەتی ستافمان لە بۆ دروست بیت و ئامادەکاری تەواو بکەین لە بۆی ساڵانە ملیۆنێک داری بچینیم کە دەری ملیۆنێک دار مانەوە نیە تو منتیقەشی ئەوهای پێفراوان دەکەیەوە باوەڕ بکەن ملیۆنێک دار ئەگەر بچینی لێرە مەسەلەن ئەمە بەتەماینە لەو منتیقانە داری بچینین ئەگەر بەتەنها لەوەندەی بچینی بە 2 ملیۆنش پڕ نابیتەوە ئەگەر بەتەنها لەوەندەی بچینی کە لێل عەلم هیچ دارێکی لێ نییە ئێرە تەمشا بکە هیچ داری لێ نییە بۆ نمون ئەگەر بتێ لێرە بچینی عینم بە ملیۆنێک داری پڕ نابیتەوە ئێرە لە پێش چاویت و داری لێ هەیە بەڵام کە دەچینی دەبی ژمارەی گەلێک زۆر دار بچینی هەتا پێی پڕ ببیتەوە لەبەر هەندێک ملیۆنێک دار هیچ نییە ئەمە دەمانەوێت ساڵانە ملیۆنێک داری بچینین بەڵام ئێستا ئەمە لە ئاستە چی داینە کە دەتوانین بڵین لە بۆ ئەو ساڵە نزیکەی 80,000 داری دەچینی لە بۆ ساڵی دابێت دەکەینە 200,000 دار ئیشەڵاوە ئەوکە ئەو هەیە ساڵی 2023 دەبی 300,000 داری بچینین هەموو جارێک کە ئەمە ژمارەکەی زیاد دەکەین ستافی لەگەر زیاد دەکەین و مەنەجمنتەکەی لەگەر بەقوەتر دەکەین و زیاتر لەسەر ئاستی جیهانی هەماهەنگی دروست دەکەین ئەوە ئەوەکەی فکرەکەیە تاوەکو بڵێن ئەمە لە عێراقی بە پانتایەکی گەلک فراوان خۆمان ڕاینە کە دەتوانین بە ئاسانی ملیۆنێک داری بچینین ئەوە ئەوەکەی فکرەکەیە و ئەم دەیمە پێش چاوی خۆم ئەو شتە ئاسانەوە ڕووبداتن لەبەرەوەی تەنها پێویستی بۆەوەی هەیە تیمەکت هەبیتەن مختص بی لە بۆ شتەی زۆر زۆر بە ئاسانی ڕوودەداتن ئەوەی دیکە هەموو شتەکان زۆر ئاسانە یعنی پێویستی بە ئەوەی نییە پێویستی بۆ ئەوی نییە بڵێ ملیۆنێک ئەمە لە 2000 داری دەستمان پێکرد دوایە کردمانە 80,000 دار دوایە ڕۆیشت بەرە و 200,000 ئێستا ئەوجا سەبارەت بە پاراستنی داری دارچاندن زۆر ئاسانە لە ماوەی ڕابردوو لە بۆ مەعلوماتتان زیاتر لە 2 ملیۆن داری لە منتیقەی چاندرە بەس هیچی شین نەبووە دارچاندن زۆر زۆر ئاسانە بەس وە بکەی کە بچین یعنی سەوز ببی هیچک نەبی ئەو زۆر زۆر مشکلیە لەبەر هەندێک ئەمە لە میزانیەی کە ئیشمان لەسەر کرد ئەو هابوو گوتمان زاری هیچ ناکەین بەس با لێی تێبگەیم زان دار چ گرفتە چی هەیە ساڵەکی ڕێک ئیشمان لەسەرەوەی کرد کە پایلۆتی بکەین پایلۆت بەس لەبەرەوە بوو کە بزانین دەخوات دارچاندن مەعاناتەکانی چییە بە 2000 کردمان لەبەوەی گوتمان با لە مەعاناتی تێبگەین بە 80,000ش کردمان گوتمان بە زیاتر لە مەعاناتی تێبگەین یعنی گەیشتنە ئەو کەنکلوژنەی هەر جێ کە ئەمە داری لێ بچینین سەرەتا دەڕۆین ئەو جێی سیم دەکەین مەسەلەن بە فراوانیەکی گەلێک زۆر ئەو جێی کە دەستنیشان دەکەین سیم دەکەین دواتر بە حەوزەکی یاخۆت بە هەر شێوازێکی بی ئاوی بارانی لە تەنیشتی گل دەدەینەوە و کە پاش چاندنی هەم سەرپەرشتی ئاودانەکەی بکەین و هەم سەرپەرشتی لێنەگەڕێن کە لەلایەن مەڕوومالاتی لەناو بچیتن چونکە مەڕوومالات بەبەردەوامی لێناگەڕێتن یەک دادسیە شین ببیتن چونکە دار بە شێوازی سروشتی شین دەبیتن بەڵام بزن بەسەری دادێت و قوتی دەکاتن یعنی تو ئاسانە دارەکی لێرە بچینی بەڵام بزن ئاسانە دێتن دەخواتن ئەجا ئەوە ئەوەکێ ئەوە تەحدیاتەکانە بۆ نمونە ئەم بمەوێ لێرە دارستانەکی گەلێک زۆر دروست بکەمەوە دەبی سەرەتا موافقەی لە حکومەتی وەربگرم کە هەمووی سیم بکەم کە سیمم کرد لێنەگەڕێم یەک دەعبا بستەنایە یەک مەڕ یەک بزن بستەنایە دواتر لە گەروەکی لەو نەوعەی ئەمە
زۆرێک لە سەد گچکە دروست بکەین کە بە ئاوی بارانی ئاو بدەین و بەڵام ئەوە پێویستی بە چه هەیە؟ پێویستی بە بزە بدەین بە کەلتور بکرێتم، پێویستی بەوەی هەیە کە ئەمە تیمەکی تایبەتمان هەبیتن. ئیدی بە خۆشحاڵیەوە ئێستا هەسار تیمەکەی تایبەتە، تیمەکەی تایبەتە کە لە بۆ ئەو شتێک ڕێکخراوەی ناحکومی قازانز نەویستە لە بۆەوەی کە ئیش لە بۆ دارچاندنی بکاتن بە ژمارەی بەرفراوان لە هەرێمی کوردستانی، ئیدی بە هەمانجی لەگەڵ حکوومەت و لەگەڵ ڕێکخراوە پەیوەندی دارەکان. ئەو فکرەکەیە